سڵاوتان لێبێت. بەرنامەی ئەمجارەی دەرووندروستی تایبەتە بە دڵەڕاوکێی جیابوونەوەی مناڵ لە باوان بە تایبەتی لە دەستپێکی وەرزی خوێندنا کە زۆربەی مناڵان گرفتیان هەیە لەوەی کە دوور ئەکەونەوە لە دایک یاخود باوکیان هۆکارەکان چین و چۆن بتوانین یارمەتی ئەم مناڵانە بەین کە بە دەروونێکی ئارام بتوانن لە پرۆسەی خوێندن بەردەوام بن. بینەرمان بن. بوونی دڵەڕاوکێ لە مناڵی چوار بۆ 18 مانگ ئاساییە کاتێک بێت و لە یەکێک لە باوانی دوور بکەوێتەوە، بەڵام کاتێک ئەبێ بە دڵەڕاوکێی جیابوونەوە ئەچێتە چوارچێوەی یەکێک لە نەخۆشیەکانی دڵەڕاوکێوە، ئەو کاتەیە کە مناڵ هەست بە ترس و نیگەرانیەکی زۆر ئەکات کاتێ لە باوانی دوور ئەکەوێتەوە و بەردەوام دڵەڕاوکێ و نیگەرانی و نائارامییەکی زۆری بۆ دروست دەبێ و بەتایبەتی کاتێک ئەچنە باخچەی ساوایان یاخود ئەچنە قۆناغی یەکەمی سەرەتایی. بینەری ئەم ڕاپۆرتە بن دەربارەی ئەو نیشانانەی کە لە مناڵێکا دروست ئەبێت کاتێک کە تووشی دڵەڕاوکێی جیابوونەوە ئەبێت. بینەرمان بن. نیشانەکانی دڵەڕاوکێی جیابوونەوە، هەستکردن بە تەنگەژەی بەردەوام، زۆرکاتی دوورکەوتنەوە لە ماڵ یان یەکێک لە باوان، نیگەرانی زۆری دەربارەی لەدەستدانی یەکێک لە باوان یان بەخێوکار بەهۆی نەخۆشی یان ڕووداو، ڕەتکردنەوەی دوورکەوتنەوە لە ماڵ، ڕەتکردنەوەی مانەوە لە ماڵ بە تەنها، ڕەتکردنەوەی نوستن بە تەنها، بینینی خەونی ناخۆش دەربارەی جیابوونەوە لە باوان. بەردەوامی سەرئێشە و ئازاری سک کاتێک لە باوان دوور بن. کۆمەڵێک فاکتەری مەترسیدار هەن کە ئەگەر بێت و لە ژیانی مناڵێکا هەبێت ئەگەری تووشبوونی بە دڵەڕاوکێی جیابوونەوە زۆرتر ئەکا کە ئەوانیش بریتین لەوەی کە لەو خێزانەیا لە ڕادە بەدەر پارێزگاری لە مناڵەکەیان ئەکەن و بە بەردەوامی نیگەرانن لەوەی کە ئەزموونی ئەو ڕووداو و شتانە بکا کە لە ژیانیا ڕووبەڕووی ئەبێتەوە. هەروەها یەکێک لە فاکتەرەکانی تر هەستیاری خودی مناڵەکەیە بەوەی کە لە بارودۆخێکا بێ ڕووبەڕووی جیابوونەوەی دایک و باوک بووبێتەوە یاخود توندوتیژی بینیبێت یاخود لەناکاو یەکێک لە باوان، باوکی یاخود دایکی لێی جیابووبێتەوە و هەندێک جاریش کاتێک خوێندنگەی مناڵەکە گۆڕانکاری بەسەرایەن یاخود شوێنی نیشتەجێبوون ئەگۆڕێ ئەم بارودۆخە لە مناڵا دروست ئەبێ جگە لە گرنگترین خاڵ کە هۆکاری بۆماوەییە ئەگەر بێتو لە کەسی نزیکی ئەم مناڵەیە هەبوونی مێژینەی نەخۆشیەکانی دڵەڕاوکێ هەبێت بۆ زانیاری زیاتر میوانداری دەروونناسێکمان کردووە بۆی پێشنیارمان پێ بکات لەو ڕێگە چارانەی کە ئەتوانین بیخەینە بەر. فەرموو. دڵەڕاوکێی جیابوونەوە کە لە مناڵانا دروست ئەبێت، بۆ چارەسەرکردنی ئەم بارودۆخە عادەتەن دایک و باوکان پەنا ئەبەن بۆ دەروونناس و سەرپەرشتیارانی بواری دەروونی کە لە خوێندنگەکانا هەن بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز مامۆستا تاها حسێنمان کردووە کە بەڕێزیان ڕێنماکاری دەروونین و هەروەها ماستەریشیان هەیە لە دەروونناسی کلینیکی و هەروەها پسپۆڕن لە بواری دەرووندروستیە. خۆشحاڵین کە میوانداریەکەت قبوڵ کردین. زۆر سپاس بۆ ئێوەش سپاس. ئەگەر باس لەوە بکەیت بە ئەزموونی بەڕێزتان و بە تایبەتی لە ئێستەیا کە سەرپەرشتیاری کۆمەڵگەیەکی گەورەی پەروەردەیین و زۆربەی ئەو کەیسانەی کە دڵەڕاوکێی جیابوونەوەیان هەیە لەوانەیە سەلەن ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ بێنە لای بەڕێزتان زیاتر چ جۆرە نیشانەیەکیان تیایە هەست پێ ئەکەن؟ بەڵێ دەست خۆش ئێمە کاتێک کە ئەو خوێندکارانە یان ئەو مناڵانە یەنە لای ئێمە سەرەتا دانیشتین لەگەڵیان کۆمەڵی نیشانەی وازە ئەبینین تیانە یەکێ لەو نیشانانە گریانێکی زۆرە کە ناوێت لە قوتابخانە بمێنێتەوە کاتێک باوکی دەیە بەجێ بێڵێ کاتێک داکی بەجێ بێڵێ دوو دوای ئەوە هێڵنجدان و ڕشانەوە و زۆر جار ئەڵێ سەرم ئێشێ و سکم ئێشێ و کۆمەڵی لەم نیشانە جەستەیانی تیا بەردەوام کە داژەنیشین لەگەڵی ترسێکی هەیە لەوەی کە بڵێ باوکی شتێکی لێبێ بڵێ دایکی شتێکی لێبێ یەنەوە بە دواما ئەخر یەتەوە بە دواما باوکم یەتەوە بە دواما دایکم یەتەوە بە دواما کە ئەم نیشانانەمان بەدی کردایە ڕاستەخۆ ئێمە ئەڵێن ئەم کەسە بریتییە لەوەی کە قەلقی ئینفیساڵی هەیە قەلقی جیابوونەوەی هەیە بۆیە بێت چاودێری بکرێ و مامەڵی لەگەڵ بکرێ و و عیلاج بکرێ بۆ بۆ چون ئەم نیشانە دوو زۆر جار ئەبینیت کۆمەڵی نەوباتی بۆ دروستە بێ لە تووڕەبوون و لە خۆیان بە عەرزا و نەچوونە ناو پۆل و کۆمە جار و بە تەلەبە دوسێ جار ڕشاوەتەوە لە مەکتەبەکە لە پۆلەکە لەشە بۆ ئەم نیشانانە پێمان ئەڵێ کە ئەم کەسە. قەلەقی ئینفیساڵی هەیە و ئەبێ مامەڵەی تایبەتی لەگەڵ بکرێت. جگە لە ئیشکردن لەگەڵ خودی مناڵەکەیا کە لەگەڵی دائەنیشن یان لە ڕێگەی دەروونناسەوە و لە ڕێگەی هەنێک تەکنیکی چارەسەری هونەری و چارەسەری وێنەکێشان و ئەمانە چ ڕێنماییەک ئەیەن بە دایک و باوکەکان؟ چونکە لە هەندێک شوێنا بۆ نموونە یەکسەر مناڵەکە دائەبڕن لە دایکەکە ئەڵێن با لێی دوورکەوێتەوە یان هەنێک جار ئەڵێن بەڕێوبەری شوێنەکە قبوڵ ناکات تا ماوەیەکی زۆر دایکەکە بێت ئایا تا چەند ئێوە شێوازی چارەسەریەکەی کە بەکاری ئەهێنن دایک و باوکەکە و مامۆستاکانیش هاوبەشی پێ ئەکەن؟ من زۆر جار لەم بەم حاڵەتانە ئەچمە سەر ئیزالەی حەساسیە ئەوەی کە وردە وردە step by step بەبێ حەساسیەتی مناڵەکە کەم بکەینەوە لە زۆر لە کەیسەکان ئەم حاڵەتە ئەکەین step by step ئیشەکەکەین دوو ئەمە تەنها بە عیلاجی فەردی لەگەڵ مناڵەکە عیلاج نابێت ئەمە حەقیقەتە بەڵکو لەگەڵ ئەوەشا ئەوەی کە پێوترێ ئیرشادی خێزانی و ڕێنماییکردنی خێزانی و ڕێنماییکردنی ئەو مامۆستایانەی کە لە پۆلەکە مامەڵەی لەگەڵ ئەکەن واتە بە هەرسێ جۆری عیلاجەکە هەم عیلاجی کۆمەڵگەیی کە لە ناوەندەکەی خوێندنەکە لەگەڵ مامۆستاکان هەم عیلاجی خێزانی کە کۆمەڵی ڕێنمایی مامەڵەکردنە لە ماڵەوە کە ئەیهێنن تا قوتابخانە و لە قوتابخانە و تا ئەیبەنەوە بۆ ماڵەوە زائیدەن ئەو عیلاجە فەردیەی کە توێژەرەکە یان معالجەکە لەگەڵی دائەنیشێ لە قوتابخانە بە هەرسێکیان کۆمەڵێ تەکتیک ئەم دائەنێن پرۆسەیە ئەم چەندێک پرۆسەکە ئەخایەنێت کە پێ ئەم ئەچێ هەموو جاری وا بۆ نزیکەی دوو هەفتەی خایاندووە، جاری وا بووە نزیکەی دە ڕۆژی خایاندووە، بە پێی وەڵامدانە و ئیستیجابەی مناڵەکە. مناڵمان هەبوو لە ماوەی چوار ڕۆژا ئیستیجابەی زۆر باش بووە، مناڵ هەیە لە ماوەی دوو هەفتەیا ئینجا ئیستیجابەی باش ئەبێ. بۆیە پرۆسەکەت خۆی بتەوێ نەتەوێ پرۆسەیەکی درێژخایەنە. چون تۆ لە کوێ ترسێکی نامەنتقی ئەم منداڵە لە مێشکیا بڕەوێنیتەوە بۆی کە ئێرە شوێنێکی ئارامە، هەست بە دڵنیایی بکا، ئەمە کاتی ئەوێ. بەڵام کاتێک کە هەموو پرۆسەکان جێبەجێ ئەکەی لە دایک و باوک و مامۆستا و کۆمەڵگەکە و زائیدەن توێژەرەکە، ئەمە هەنگاو بە هەنگاوەکان کە ئەچتە پێشەوە لەگەڵ مناڵەکە ئەتوانی ئەو حاڵەتە بۆیە ئەتوانی ئیستیجابەی مناڵەکە لە سیستمی پەروەردەی کوردستان ئایا ئاماژە کراوە بەم بابەتە کە چۆن مامەڵەی لەگەڵا بکرێت بۆ نمونە لە هەندێک باخچە یا لە هەندێک خوێندنگەی بنەڕەتیا باس لەوە کرێت تا سێ ڕۆژ قەینا دایکەکە بێت لەگەڵی بۆ نمونە گەر لەوە زیاتر بێ هەستەکەی مامۆستاکە تەحەمولی نامێنێت ئایا هیچ شتێک دانراوە؟ پەروەردەی و یاسای قوتابخانە و پەروەردە ئەم شتە وجودی نییە هەر قوتابخانەیەک خۆی بە پێی ئەوەی کە ئەو کەسە پەروەردەیانەی لێ شتەکان دائاڕێژن دەستنیشانێکە ئەینا شتێک نییە ناوێ بێت کە تۆ سێ ڕۆژ جار پێویست بکا بۆ نمونە دە ڕۆژ من دایکەکە نابێ بەردەوام لێرە بێ بەڵام بەپێی ئەو بەرنامەی من دەرس یەکەم لێرە بە دووەم و سێم بڕۆرە پێنجەم وەرەوە نەخێر یەکەم مەیە لە سێمەوە وەرە تا پێنجەم لە ڕۆژێکی تر شوێنەکە گۆڕمەوە بۆی مناڵەکە نەزانێ هەر لە پێنجەمە ئەمڕۆ لە یەکەم وەیە تا سێیەم لێرە لە سێیەم و ئەڕواتەوە ڕۆژی دوام نەخێر لە پڕا لە یەکەم یەت لە پڕا ئەڕواتەوە پێنجەم یەتەوە بە شوێنە تۆ ئەمە خۆت دروستی ئەکەی. کەواتە پەیوەستە بە هونەر و شارەزایی ئەو بە دڵنیاییەوە. دەروونناسەی کە لەو شوێنەیا کار ئەکات. شارەزایی کەسەکە لەوێ زۆر زۆر پرۆسەکە خێراتر ئەکا وە لەوەی کە تۆ هاوکاری دروستی. کردنی بەڕێوبەر و مامۆستایانی ناو خوێندنگەکەش بە ئەمەش زۆر خۆی گرنگە. سیستەمەکە بە عام کە ئێمە ئەڵێین تەبعەن بەڕێوەبەر و سیستەمی شوێنەکە یارمەتیت نەیا ڕێنماییکار و توێژەر هیچی بۆ ناکرێ. باش. چون. لە توێژینەوەیەکدا لە گۆڤاری Journal of Family Issues لە ساڵی 2017 بڵاوکراوەتەوە، دەرکەوتووە لەو منداڵانەی کە باوانیان زۆر کۆنترۆڵیان ئەکەن، ئاستی دڵەڕاوکێیان تێدا زۆرترە، وەک لەو مناڵانەی کە باوانیان زیاتر سەربەخۆییان پێدەدەن. با بچینەوە سەر هۆکارەکانی کە باز ئەکرێ زۆر جارڵێن ئاساییە و دوایی خۆی باش ئەبێت لە پڕێکە ئەو لێک دوورکەوتنەوەیە کە دروستی ئەکەن یعنی زۆربەی مناڵ ئەسڵ ناچێ بۆ باخچە ینی ئەڵێ باخچەکە قەی ناکە ئیمساڵ نایبەم بەڵام بۆ مەکتەبەکە ئیجبار ئەبێت ئایا ئەم پچڕانە لەناکاوە کە بەداخەوە زۆربەی دایک و باوکان و هەنێک جاریش لە ناوەندەکانی خوێندنە بەکاریە چ کاریگەریەک دائەنێت؟ خۆی نۆرماڵەکە خۆت باش ئەزانی لە هەشت بۆ دوانزە مانگ شتێکی نۆرماڵە مناڵ بترسێ لە ئینفیساڵ کردنی دایک و باوک بەڵام کە چوە تەمەنی چوار ساڵ بۆ سەرەوە ئەم پرۆسە مەترسیدارە چونکە ئەمەی تر لەگەڵ گەورەبوونی منداڵەکە تووشی کۆمەڵی ئەفکاری سلبی و خراپ بیرکردنەوە و خراپ نامەنتقیە بیرکردنەوەی ئەکا بۆیە نەخێر لە تەمەنی چوار ساڵی بوانە کاریگەری ئەکا لەسەر مناڵەکە هەم لە مەسائلی بۆ چونکە کۆمەڵێک شتی تر ڕوو ئەدا کە ڕەنگە لە چۆن ئەڵێن کاریگەری کاتە سەر کۆمەڵی پرۆسەی تر لەوانە ڕەنگە کەسەکە تووشی گۆشەگیری بکە ڕەنگە کەسەکە بۆ نمونە وا لێ بکە بەردەوام کۆمەڵێک ئەفکاری سلبی لە مێشکیا بێ کە نامەنتقیە ڕەنگە تووشی ترسی مەڕەزی بکات دواتر ئەمە تەحویل بێ بۆ ترسێکی مەڕەزی خراپ بۆی کە بەردەوام لە حاڵەتێکی ترسا بێ نەوباتی بۆ دروست بێ دوای ئەوە ئەو نیشانانەی لە لێدانی دڵ و لە نازانم چی و چی و چی کە دروستە بێ لە ئەنجامی ترسە مەڕەزیەکە بەردەوام وەکو نەوبات لەگەڵیا بێ. ئەتوانین بڵێن ڕەنگە پانیکێکیشی توش بێ لە دوورمەودایە کە قسە ئەکەین. بۆیە بە بڕوای من ئەو حاڵەتانە کاریگەری تەواو لەسەر ژیانی منداڵەکە دانێن، لەسەر خوێندنی، لەسەر فێربوونی، لەسەر باری سایکۆلۆجی، لەسەر پەیوەندی خۆی لەگەڵ کۆمەڵگا و لەگەڵ دایک و باوک. بۆیە ئەمە تەنها ئەوە نییە مناڵێک بترسێ لەوەی کە نایە بۆ قوتابخانە و ئیتر لە ئیکتیفای کەین واز لێ بڕی خۆی چاگە بێ ئەمە شتێکی کەواتە پێشنیاری بەڕێزتان بۆ دایک و باوکەکان چونکە ئێستا بە تایبەتی لە وەرزی خوێندنین و زۆربەی دایک و باوکەکان ئەو کێشەیەیان ڕووبەڕوو ئەبێتەوانێ پێشنیاری بەڕێزتان چییە کە چۆن مامەڵەی لەگەڵا بکەن؟ یەکەم، هەر لە مناڵیەوە دایک و باوک نابێ مامەڵە لەگەڵ مناڵ بکا بەو شێوەی کە بەردەوام بە جۆرێک لەوەی کە ئەگەر من ڕۆشتم تۆ چیەکەی، ئەگەر باوکت نەبێت تۆ چیەکەی، ئەگەر دایکت نەبێت تۆ چیەکەی، وەرە ماچم بکە ئەگەر باوە دایە بمرێت تۆ چیەکەی، باوە بمرێت تۆ چیەکەی. ئەم جۆرە دەستەواژانە کە هەر لە مناڵیەوە لەگەڵ مناڵ بخی دڵنیا بە ئاماژەیەک بۆی کە مناڵەکە لە داهاتووە تووشی یەکێک لەم ترسانە بێت. دوو، پێت ئەو ئەو چاودێریە موبالەغە زیادەی کە بەردەوام بە دوای مناڵۆین نەکەوێ و نەڕوا و نەیەت و نەیەت چووی بۆ کوێ هاتیتەوە کەس لێی نەیای کەس نەهاو بۆ لە ئەنجامی چیەوە دروست دەبێت لە ئەنجامی ئەو مامەڵە خراپەی کە من لە مناڵیەوە بە مناڵەکەم هەموو جار سین و جیمم هەیە بۆی لە کوێ بی کەس لێی نەیای کەس دەستی هیوا لێ کەس دەستدرێژی نەکردە سەرێ کەس شتی لێ نەکردی سەیارە دەستی بۆ ڕانەگرتی سەیارە نەیوست سەرکەوە ئەمە وای لێ نەکردی نەویان فڕانی ئاگاو لە خۆ بێ ئەم جۆرە پرسیارانە دڵنیابە لە مناڵەکە لە کە گاتە تەمەنی مەکتەب جۆرێک لە ترس و قەلەقی بۆ دروست دەبێت بۆیە لەو کاتانە ڕەنگە تووشی کەواتە پەیوەستە بەوەی یانی دایک و باوکەکە چۆن مامەڵەی لەگەڵا بکەن و بەشێک لە کاری ڕێنماکاریش هەمان ئەو کارە ئەبێت. سوپاس بۆ زانیاریەکانت زۆر ئەرکت کێشا بە هیوای سەرکەوتن بینەرمان بن بەردەوام ئەبین. یەکێک لەو پسپۆڕیانەی کە زۆرترین بەرکەوتنیان هەیە لەگەڵ ئەو مناڵانەی کە دڵەڕاوکێ جیابوونەوەیان هەیە لە باوان مامۆستایانی قۆناغی یەکی بنەڕەتین بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز خاتوو لۆنا دانامان کردووە کە مامۆستای قۆناغی بنەڕەتین سپاس بۆ ئەمەوێ باس لە معاناتی خۆتان بکەی وەکو مامۆستا کاتێک کە مناڵێک دڵەڕاوکێی جیابوونەوەی هەیە لە باوان و دێتە پۆلی یەک. ڕاستەکەی ئێمە وەکو مامۆستایانی پۆلی یەک بە تایبەتی لەبەر ئەوەی لە قۆناغی ڕەوزەوە یەنە پۆلی یەک یان هەنێ مامۆستا یان هەنێ تەلەبەمان هەیە عەفوو ڕەوزەیان نەبینیوە بە تایبەتی ساڵی پار وەک وەزانین بە بۆنەی کەرەنتینە و ڤایرۆسی کۆرۆنا نەهاتوونەتە ڕەوزەوە بۆ یەکسەر هاتوونە لە کەش و هەوایەکی ماڵەوە لە ژینگەیەکی ناو ماڵەوە هاتوون بۆ ژینگەیەک کە قوتابخانەیە و قەرەباڵغێکی زۆر تەبعەن ئەوە دڵەڕاوکێ لای مناڵ دروست ئەکا بەڵام ئەرکی ئێمە وەکو مامۆستا وەکو قوتابخانە ئەوەیە کە ئێمە کەشێکی وا بۆ قوتابیەکانی خۆمان دروست بکەین کە هەست بە موتمەئین و یعنی ئارامی بکەن هەست کەن کە ئەوان وەکو ماڵی دووەمی خۆیان وایە ئێرە بۆی ئێمە و هەستەمان لای مناڵەکان دروست کردوە معاناتی ئێمەش تەبعەن بە تایبەتی لە هەفتەی یەکەم و دووەمە هەنێ مناڵمان هەیە بەڕاستی زۆر ئەگری هەر ئەڵێ دایکم بیری دایکمەکەم مەجبورم ئەبێ منیش چمە لایەوە پێی بڵێم منیش دایکم لە ماڵەوە بەجێ هێشتووە منیش دایکم بەتەنیایە دوو دەرسمان ماوە ئەڕۆینەوە بە تەلەبەکان بڵێم ئەی ئێوە هەمووتان دایکتان بەجێ نەهێشتووە؟ هەمووی ئەڵێ با ئێمەش دایکمان بەجێ هێشتووە. ئێ کەواتە ئێمە ئێستا کە ئەڕۆینەوە ئەچین بۆ لای کێ؟ هەموویان ئەڵێن ئێمەش ئەچینەوە بۆ لای دایکمان. وای لێکا کە هەستەکا بە تەنیا نییە ئەو دایکی بەجێ هێشتووە لە ماڵەوە. یان هەر ئەو نییە دایکی دەوامی هەیە و ئەڕوا بەجێی ئەهێڵێت و ئەمهێنێ بۆ قوتابخانە. هەموو قوتابیەکانی تر هەمان کەیسن. بۆیە ئەوەش وای لێکا هەستێکی ئاوا موتمەئینی هەیە کە لە قوتابخانەیە هەستەکا کە ئێمە وەکو دایکی دووەمی ئەو واین ئەو حب و عەتفەی کە ئێمەش ئەیم بەوان بەڕاستی هەر یعنی ئەگەر بڵێین کەمتر نییە لە دایک و باوکەکە. چکە ئەونەی ئەوان ئێمە ئەبینین ڕاستەکەی دایک و باوکیان نابینن تۆ گە حسابیکەی لە سەعات هەشت و نیوەوە تا نزیکی دوو نیو لای ئێمەن کاتێکی زۆرە. ئەمە بۆ مناڵێک کە بڵێن لە ماوەی یەک دوو هەفتەیەکە ئەتوانێ ئارام ببێتەوانێ بەڵام ئەی بۆ مناڵانە چی ئەکەن کە هەستەکەی زیاتر لە سێ هەفتە مانگ دوو مانگ هێشتا هەست بە دڵەڕاوکێ و نامورتاحی ئەکا لە ناو ڕاستەکەی پۆلەکەیا. ئێمە بەڵێ وەکو قوتابخانە توێژەری کۆمەڵایەتیمان هەیە لایەنی دەروونناسی تەلەبەکان ئێمە زۆر بەلامانەوە گرنگە کەشێکی وای بۆ دروست دەکەین جاری وایە مناڵێک زۆر نامورتاحە زۆر ئەگری ئەیبین بە هەموو مەکتەبەکەیا ئەیگەڕێنین ژووری سپۆرتی پیشانین ژووری ئارتی پیشانین وای لێکەین کە مەکتەبەکەی لا خۆشەویست بێت شتی جوان لە مەکتەبەکەیا ببینێت کە ئیتر بچێتەوە ماڵ و باسی کە بڵێت ئەمڕۆ مامۆستاکان منیان برد بۆ ژووری ئارت ئەمڕۆ ئێمەیان برد بۆ ژووری سپۆرت جومناستیکمان کرد یان هەنێ شت بوو ئەوە وای لێکا مناڵەکە هەست بە قوتا ها حەزی لە قوتابخانە هەبێ هەستەکە هەنێ شتی خۆش هەیە لە قوتابخانەکە. کەواتە تەرکیزتان لەسەر ئەوەیە کە خوێندنگەکەی لەلا خۆشەویست بێت. بەتەئکید یەکەم جار خوێندنگەکەی لا خۆشەویست بێت دوایەوە پرۆسەی خوێندن لای ئەو مناڵە خۆشەویست بێ قوتابیەکان جا زۆر بەلامانەوە گرنگە هاوڕێیەتی لە نێوان قوتابیەکانە هەنێ مناڵ هەیە تۆزە گۆشەگیرە لە ئەوەڵەوە ئەونە بیری دایک و باوکێکە ئەونە ئەگری بیری لای ئەو نیە ڕەفیقێک بۆ خۆی دروست کا ئێمە چی ئەکەین لەگەڵ یەکێک لە تەلەبەکان قسە ئەکەین بڕۆ بیبە دەستی بگرە بیبە بۆ کافتریا لەگەڵ خۆتا با نان بخوا بڕۆن لە یاردەکە لە ساحەکە بۆ خۆتان یاری بکەن یعنی وای لێکە مناڵەکە هەستەکە ڕەفیقێکی تر وای لێ بۆ ڕۆژی دوای کێ یەکسەر دەستی ئەو تەلەبە یاگرە با بڕۆین بچین بۆ کافتریا نان بخۆین بچین یاری بکەین لە ساحەکەیا. کەواتە وەکو مامۆستایان ئێوە ئیش لەسەر ئەوە ئەکەن کە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی زیاتر بەڵێ کە بە تەواوەتی تەرکیزی لەسەر دایک و باوکەکە نەمێنێ. هەنێک جار ئەوە ڕووی یاوە کە فشارێکی واتان بۆ دروست بکات لەناو پۆلەکەیا نەهێڵێت پرۆسەی دەرزوتنەوەکە بە باشی تێپەڕێت. تەلەبەم تەلەبەمان هەووە بەڕاستی لە ئەوەڵی دەرزەوە تا ئاخر دە دەرس گریاوە یان لە ئەنقەس قیژانویەتی بەس بۆی بیبینە دەرەوە لە کلاسەکە نا یعنی ئێمە زۆر گرنگی بەوەین کە ئەو مناڵە زۆر هادئ بێ زۆر هێمن بێ نەیەڵین تووشی ئەو دڵەڕاوکێیە ببێت نا هەموو یعنی هەرچی حلێک لامان بێت لەلایەن توێژەری کۆمەڵاتەوە لەلایەن ستافی ئیدارەی خۆمان و لەلایەن مامۆستاکانەوە و لە هەم قوتابەکان لەناو خۆیانە هەوڵین کە ژینگەیەکی وا بۆ قوتابەکە دروست بکەین کە هەر ئەو دڵەڕاوکێی نەمێنێ ئەکید ئێمە هەموومان تووشی ئەو معاناتانە ئەبین وەکو مامۆستای پۆلی یەک و دوو سێش ئەگەر باس بکەین چونکە جاری وایە لە کاتی هاوینە کە ئەڕۆنەوە ماڵەوە دوایی یەنەوە بۆ مەکتەب ژینگەکەیان گۆڕاوە ئیتر خۆ بەدەست خۆیان نییە تا ڕایەنەوە لەگەڵ ژینگەی قوتابخانە کاتی کەواتە ئەوێت. بەو پێیەی کە باستان کرد ئەمە پرۆسەیەکە ئەبێ بە هاوکاری دایک و بەتەئکید باوک، مامۆستا، بەتەئکید. دەروونناس و کۆمەڵناسی کە لەناو هەموو خوێندنگەکەیا هەیە. قوتابخانەکە بەیەکەوە، ئێمە کە ئەڵێین کۆمەڵگەیەک واتە هەموو قوتابخانەکە بەیەکەوە لە ستافی ئیدارە، لە توێژەر، لە مامۆستا و لە هەموو چاودێرەکانەوە هەموومان ئەبێ وەکو فاملیەک وەکو عایلەیەک هەموومان ڕەفتار کەین. بۆیە ئێمە هەموومان بەیەکەوە کار لەسەر ئەوەکەین کە ژینگەیەکی گونجاو، ئارام و خوێندنێکی تەندروست بین بۆ قوتابی کە لای ئێمە دەرس ئەخوێنێ. زۆر باشە زۆر سپاس بۆ سپاس مەمنون زانیاریەکانت زۆر سپاس سەرکەوتوو بۆ تۆ بیت بەخێر بێن بینەرمان بن بژیت. بەردەوام ئەبین. لەبەرچاونەگرتن و گرنگی نەدان بەو دڵەڕاوکێیەی کە لە قۆناغی مناڵییا دروست ئەبێ کاریگەری لەسەر کەسێتی تاک دائەنێ لە گەورەییا بەتایبەتی لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان و ئەو ڕووداوانەی کە لە گەورەییا ڕووبەڕووی ئەبێتەوە. بەم شێوەیە بڕگە و بابەتەکانی ئەم بەرنامەی دەرووندروستیمان پێشکەش کردن بەهیوای دەرووندروستی بۆ هەموو لایەک کاتێکی خۆش.